سەرخۆشی لە بەڕێز ڕێخەری گشتی و خانەوادەکەی بەڕێزیان و خۆمان و دانیشتوانی شاری سلێمانیەکەین بۆ لە دەستدانی خات و شعلە. بێگومان خات و شعلە هاوشانی بەڕێز ڕێخەری گشتی لە خەباتی شاخ و لە خەباتی شاری شا بەشدار بووە و لە سەرەتای دروستبوونی گۆڕانە و لە پشتی میدیاوە ڕەنگە و لە میدیا دەرنەکردووێ، بەڵام بەبەردەوامی لە کۆڕ و کۆبوونەوەکانە تەواجودی هەبوو، وەکو هەوسوڕایە کاری کردو بە بەردەوامی بۆ هاندان و نزیکبوونەوەی خەڵک لە بزوتنەوەی گۆڕان و بانگەشەکردن بۆ لیستەکانی بزوتنەوەی گۆڕان. مەراسیمێکی کۆمەڵایەتیە، بەڵام پەیوەندی کۆمەڵایەتی و بۆ نە کۆمەڵایەتەکان کاریگەری لەسەر دۆخە سیاسیەکەش هەیە لە هەرمی کوردستان. ئێمە تەمەنایە هاکەین کە ئەو دۆخە خراپەی ئەمڕۆ لە هەرمی کوردستانە هەیە تێپەڕێەوە ئەمە خاڵک بێت بۆ ئەوەی کە تەحویلی گۆڕانکاری لە هەرێمی کوردستانە ڕووباوە لایەنە سیاسەکان بگەونە جۆرێک لە قەنعات و ڕێککەوتن بۆ ئەوەی چیتر گوزەرانی خەڵک و ئەوە لەم دۆخە خراپەی کە ئێستا هەیە تێپەڕێنرێت.